خوێندکاری ژیر، بە هیوای کاتێکی خۆش لە گەڵوانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی دووەم، لاپەڕە 129. لاپەڕە 129. هەر ژمارەیەک بنووسە وەک ئەنجامی لێکدان بۆ کۆڵکە خۆبەشەکان، ژمارە 42 لێرە نووسیتمەوە 42. تەمەشا دەکەم چونکە 42 یەکەم ڕەنووسی لە لای ڕاست ڕەنووسەکی جووتە، واتە دەتوانم دابەشی کەم بەسەر دوو. هەمیشە بە دوو دەست پێ دەکەم ئەگەر کرا. یەک لە کۆڵکەکان دوو، چار دابەش دوو دوو، دوو دابەش دوو یەک. ئێستا 21 چونکە تاکە ناتوانم دابەشی کەم بەسەر دووی، بەڵام دەتوانم دابەشی کەم بەسەر سێ، کەواتە 21 دابەش سێ دەکاتە حەفت. ئێستا کۆڵکەکانی 42ی چنە ئەگەر بیاننووسمەوە؟ 42 یەکسانە بە دوو جاران سێ جاران حەفت. تەواو. ژمارەکەی پاشەوی ژمارە 75. 75 ژمارەکی تاکە، چونکە پێنج تاکە لە لای ڕاست، واتە ناتوانم دابەشکەم بەسەر دوو، بەڵام چونکە خانە یەکانی پێنجە دەتوانم دابەشی کەم بەسەر پێنج، کەواتە 75 ئەگەر دابەشی کەم بەسەر پێنج، حەفت دابەش پێنج یەک، دوو دەمینێتەوە، 25 دابەش پێنج پێنج. ئێستا 15کەش دەتوانم دابەش کەم بەسەر پێنج، دەبیتە سێ. کۆڵکەکانی 75 دەتوانم بنووسم یەکسانە بە سێ جاران پێنج جاران پێنج. 75 یەکسانە بە سێ جاران پێنج جاران پێنج. ئەوە کۆڵکەکانی 75ە. پرسیارەکەی پاشەوی ژمارە 18. ژمارە 18 ژمارەکی جووتە، چونکە هەشت جووتە، کەواتە دەتوانم دابەشی کەم بەسەر دوو. یەک لە کۆڵکەکان دووە، 18 دابەش دوو دەکات نۆ، نۆ تاکە، دەتوانم دابەشی کەم بەسەر سێ، دەکاتە سێ، کەواتە کۆڵکەکانی 18 یەکسانە بە دوو جاران سێ جاران سێ. ئەوە کۆڵکەکانی 18یە. ئێستا بگەڕێمەوە بزانم گەیشتمە چێندە. گەیشتمە ڕاهێنان و شیکاری پرسیارەکان. چۆن بڕیار دەدەی کە ژمارەیەک خۆ بەشە یان دابەشە؟ شرۆڤە بکە، بۆ هەر ژمارەیەک بنووسە خۆ بەشە یان دابەشە لەو ژمارانە. کو بڕیار دەدەم؟ تەماشای ژمارەکەی دەکەم. ئەگەر ژمارەکە جووت بوو بێجگە لە دوو، هەموو ژمارە جووتەکان دابەشن، چونکە دەتوانم دابەشیان کەم بەسەر دوو هەموویان. بەڵام ئەگەر ژمارەکە تاک بوو، هەندێک جار دابەشە، هەندێک جاریش خۆ بەشە. هەر ژمارەیەک بتوانم دابەشی کەم بەسەر سێ بۆ وێنە بێجگە لە سێ خۆی، ئەوا دابەشە. تەماشا دەکەم ئایا دەتوانم ژمارەکەی دابەش کەم بەسەر دووی؟ ئەگەر تاک بوو ناتوانم. ئایا دەتوانم دابەش کەم بەسەر سێ؟ کوو دەزانم دەتوانم؟ دەینم بۆ وێنە لێرە 31 پێک هاتیە لە ڕەنووسی یەک لەگەڵ ڕەنووسی سێ. ئەگەر ئەمن ڕەنووسی یەکم کۆ کردەوە لەگەڵ ڕەنووسی سێ، ئەوها دەکاتە چوار. چواریش ناتوانم دابەشکەم بەسەر سێ، کەواتە 31یش ناتوانم دابەشکەم بەسەر سێ. هیچ ژمارەیەکی تاک ناتوانم دابەشکەم بەسەر چار، ناتوانم دابەشکەم بەسەر شەش، ناتوانم دابەشکەم بەسەر هەشت، ناتوانم دابەشکەم بەسەر 10 یان 12. هیچ ژمارەیەک ئەگەر خانە یەکانی پێنج نەبی یان سفڕ نەبی ناتوانم دابەشکەم بەسەر پێنج. ئەوە زانیم کە 31 ناتوانم دابەشکەم. پاشان دەچم تەماشای خشتەی لێکدانیش دەکەم کە زۆر گرنگە. خشتەی لێکدان ئایا دەگەڕێم بە دوای 31، ئەگەر 31 هەبوو لە جێیەک ئەوە ژمارەکە دابەشە، بەڵام هیچ 31 نابینمەوە، 30 هەیە، 28 هەیە، 35 هەیە، کەواتە پاشان خشتە چیت کەشم هەیە، خشتە نییە ئەوەی ڕاستی بی، تەنیا ئەمن نووسیتمەوە ژمارە خۆبەشەکە هەندێکیانم نووسیتەوە، دەتوانی زوو زوو بگەڕێیەوە ئەو لاپەڕەیە هەتا ببینی کامە ژمارە خۆبەشە. تەمەشاکە 31 لێرەیە، کەواتە یەکسەر دەزانین 31 خۆبەشە، پێی ناوێ خۆمان بە 31 ماندوو بکەین. دەزانین لێرە 31 خۆبەشە. ئەوجە دەچمە لای 20، 20 چونکە دەتوانم دابەشی کەم بەسەر دوو، بەسەر پێنج، بەسەر چار، کەواتە دابەشە. ئەگەر بمەوێ دیسان کۆڵکەکانی دەبینمەوە هەتا بزانم بزانم دابەشە یان خۆبەشە. ژمارە 15 دەتوانم دابەشی کەم بەسەر پێنج، بەسەر سێش، کەواتە دابەشە. ئەوجە دێمە لای دەچم، ئەگەر نەزانم دەچمە خشتەی لێکدان. ژمارە 33 ڕەنگە هەندێک ئاسان نەبی، دەچمە خشتەی لێکدان بزانم 33 دەبینمەوە بە جۆرەک تەمەشاکەم 33 لێرە هەیە، کەواتە دەتوانم دابەشی کەم بەسەر سێ و بەسەر 11، کەواتە دابەشە. پاشان دەچمە لای 144، دەچمە خشتەی لێکدان بزانم هەیە یان نییە. 144 ئەوەتە هەیە لێرە، 12 جاران 12 دەتوانم دابەشی کەم بەسەر 12، کەواتە دەتوانم دابەشی کەم بەسەر شەشیش، کەواتە دابەشە. دەتوانم دابەشی کەم بەسەر دووش. ئەوجە دەچمە لای پرسیار 121، دەچمە خشتەی تەمەشای خشتەی لێکدان دەکەم بزانم 121 هەیە، ئەوەتە لێرە هەیە، 11 جاران 11 121. ئەوجا بەو جۆرەی دەزانم کە ژمارەکە دابەشە، یان بە خۆم دەبی لێکدانەوە بکەم بزانم دەتوانم دابەشی کەم بەسەر دوو. یەکەم شت کە تەمەشای ژمارەکان دەکەی خوێندکاری ژیر بزانە ژمارەکەت جووتە، 144 جووتە، کەواتە دابەش دەکرێت بەسەر دوو. بەڵام 15 ببورن تاکە تا چیشە، بەڵام دابەش دەکرێت بەسەر پێنج و بەسەر سێ، کەواتە دابەشە. ئێستا تەواو بووم لێرە. هەموو ژمارەیەک بنووسە وەک ئەنجامی لێکدان بۆ ژمارە خۆبەشەکان. هەموو ژمارەیەک بنووسە، بەڕاستی نووسینەکی باش نییە، تێگەیشتن ئاسان نییە لەو پرسیارەی. دەبا نووسرابە هەر ژمارەیەک لەو ژمارانە بنووسە وەکو ئەنجامی لێکدان بۆ ژمارە خۆبەشەکان. یەکەم جار نۆهەت هەیە، واتە کۆڵکەکان ببینەوە ئەوەی ڕاستی بی. 90 31 ئەوە ئەوها بوو 31، هەتا بزانم ئایا 31 دابەش دەکرێ بەسەر سێ، یەک و سێ کۆ دەکەمەوە دەکات چار، چار دابەش ناکرێ، کەواتە 31یش دابەش ناکرێ. بەو جۆرەی دەزانم کە خۆبەش بوو. ئێستا دێمە لای ژمارە 90. ژمارە 90 ئەگەر بیگەڕێنمەوە کۆڵکەکان، چونکە 90 ژمارە چی جووتە دەتوانم دابەشی کەم بەسەر دوو، دەکاتە 45. 45یش چونکە خانەی یەکانی پێنجە دەتوانم دابەشی کەم بەسەر پێنج. ئەگەر نەزانم دەچمە خشتەی لێکدان، دەکاتە پێنج جاران نۆ. ئەوجە نۆش دەکاتە سێ جاران سێ. تەواو ئیدی هەموو بووە ژمارەی خۆبەش، دوو خۆبەشە، پێنج خۆبەشە، سێ خۆبەشە، سێش خۆبەشە. ئێستا گەرە بمەوێ 90ی بنووسم دەینووسم 90 دەکاتە دوو جاران سێ جاران سێ جاران پێنج. ئەوە کۆڵکەکانی نەوە هەمویان خۆبەشن، دوو خۆبەشە، سێ خۆبەشە، سێ خۆ پێنج خۆبەشە، هەمویان خۆبەشن. خۆبەش واتە تەنیا و تەنیا دابەش دەکرێن بەسەر خۆیان و بەسەر یەک، نەتوانی دابەشی هیچ شتەشکەیان بکەیت. دوو سێ و چار و دوو سێ و چار نا ببورن دوو سێ و پێنج. پرسیارەکەی پاشی نەوەدی پرسیاری 16 44 44 چونکە جووتە ئەوە یەکسەر دەتوانم دابەشی کەم بەسەر دوو کە 44 دابەش دەکەم بەسەر دوو دەبیتە 22 22 دیسان دابەش کەم بەسەر دوو دەکاتە 11 11 ژمارە چی خۆ بەشە ناتوانی دابەشی هیچ شتی دیکەی کەی بێجگە لە خۆی کەواتە کۆڵکەکانی 44ی دوو جاران دوو جاران یازدەیە. ژمارەکەی پاشەوی 49 دوو کۆڵکەی هەیە حەفت جاران حەفت. ناتوانی 49ی دابەشی هیچ شتەشکە بکە بێجگە لە حەفتی بەڵام 49 ژمارەیەکی خۆ دابەشە چونکە توانیم دابەشی کەم بەسەر شتەکی دیکە بێجگە لە خۆی و لە یەک. 21 ئەویش دابەشە دەکاتە سێ جاران حەفت. سێ جاران حەفت. 60 ئەوی ژمارەیەکی دابەشە بێگومان چونکە شێستیش ژمارەکی جووتە دەتوانم یەکسەر دابەشی کەم بەسەر دوو دەکاتە سی. سیش جووتە دەتوانم دابەشی کەم بەسەر دوو دەکاتە 15. 15 تاکە بەڵام دەتوانم دابەشی کەم بەسەر پێنج دەکاتە سێ. ئیدی تەواو بوو. کۆڵکەکانی شێست چییە؟ دوو دوو سێ پێنج. 120 کۆڵکەکانی 120 چییە؟ 120یش دەتوانم دابەش کەم بەسەر دوو چونکە هەمیشە بە دووی دەست پێ بکە ئەگەر ژمارەکە جووت بوو زۆر زۆر ئاسانە. 120 دابەش دوو دەکاتە 60، 60یش دابەش دوو دەکاتە سی، سیش دابەش دوو دەکاتە 15، پازدەش دابەش سێ دەکاتە پێنج. واتە کۆڵکەکانی 120 دوو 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 سێ پێنج ئەوە کۆڵکەکانە. یەک دوو سێ چوار پێنج کۆڵکەی هەیە. دوو دوو سێ دوو دوایە سێ دوایە پێنج. زۆر 215 215 چونکە خانەیەکە چونکە تاکە ناتوانم دابەشی کەم بەسەر دوو بەڵام چونکە خانەیەکانی پێنجە یەکسەر دەتوانم دابەشی کەم بەسەر پێنج. 21 چەند پێنج هەیە لە 21؟ چار پێنج هەیە چار جاران پێنج دەکاتە 20 یەک دەمینێتەوە 15 چەند پێنج هەیە سێ جاران پێنج 15. ئێستا ئەو 43 ژمارە چی تاکە کەواتە ناتوانم دابەشی کەم بەسەر دووی. سێ و چاری کۆ دەکەمەوە دەکاتە حەفت ناتوانم دابەشیشی بکەم بەسەر سێ کە نەمتوانی بەسەر دوو بەسەر سێ کەواتە ناتوانم بەسەر دوو نەمتوانی بەسەر چاریش هەر نابی بەسەر پێنج نابی چونکە سێ پێنج نییە سفریش نییە خانە یەکانی. دەچم تەمەشا دەکەم لەو خشتەی بزانم خۆ بەشە یان نا. 43 دەبینم لە ژمارە خۆ بەشەکانە کەواتە خۆم پەیوەماندی ناکەم. تەواو ئێستا زانیم کۆڵکەکانی 215 تەنیا پێنج جاران 43 پێنج جاران 43 بێجگە لە ژمارەکە خۆی و لە یەک هەمیشە ئەوە هەر هەیە بەڵام 215 ژمارە چی دابەشە. ئەو جەبێ مەلای ژمارە 155 چونکە خانەیەکانی پێنجە یەکسەر دەتوانم دابەشی پێنجی کەم 15 دابەش پێنج دەکاتە سێ پێنجیش دابەش پێنج دەکاتە یەک 31 ژمارە چی تاکە ناتوانم دابەشی کەم بەسەر دوو یەک و سێ کۆ بکەمەوە دەکاتە چار ناتوانم دابەشی کەم بەسەر سێ ناشتوانم دابەشی کەم بەسەر چار چونکە تاکە چونکە خانەیەکانی پێنج نییە ناتوانم دابەشی کەم بەسەر پێنج خانەی بێگومان بە دڵنیایەوە خانەیەکانی سفر نەبوو چونکە تاکە کەواتە 31یش پێش تۆزێک باسمان کرد لە ژمارە خۆ بەشەکانە ئەو ژمارانە هەمویان خۆ بەشن گەر تەمەشایان کرد. ئەوەش تەواو بووین ژمارە 50 50 چونکە جووتە دەتوانم یەکسەر بنووسم دوو دابەشی کەم بەسەر دوو دەکاتە 25. ئەوجە 25 تاکە، بەڵام چونکە خانە یەکەکانی پێنجە دەتوانم دابەشی کەم بەسەر پێنج. 25 دابەش پێنج دەکا پێنج. تەواو. کۆڵکەکانی پەنجای چنە؟ دوو و پێنج و پێنج. سێ کۆڵکەی هەیە بێجگە لە یەک و ژمارەکە خۆی. ئەوجارێ چ ژمارەکم هەیە؟ ژمارە 150 جووتە، چونکە سفر جووتە، کەواتە دابەشی دەکەم بەسەر، لێرە دابەشم نەکردێ بەسەر دووی، ببورن دابەشم کردێ یەکسەر بەسەر پێنج، ئەویش دەبی هیچ کێشە نییە. 150 دابەش پێنج دەکاتە 15 دابەش پێنج سێ، سفرەکەش دێتە خوارێ 30. ئێستا 30 دابەش دەکەم بەسەر دیسان بەسەر پێنج دەکاتە شەش، ئەو جارەی شەشیش دابەش دەکەم بەسەر دوو یەکسانە بە سێ. کەواتە کۆڵکەکانی 150 چنە؟ دوو جاران سێ جاران پێنج جاران پێنج. ئەگەر هاتوو ئەمن بەو جۆرەی نەم دروستم نەکرد، ئەمن هاتم 150م دابەشی دووی کرد، نووسیم دوو لێرە، لێرە 15 چەند دوو هەیە دەکاتە حەفت، 14 دە دابەش دوو دەکاتە پێنج، 75. ئەوجا ئێستا 75ەکەی دابەشی پێنجی دەکەم، حەفت چەند پێنج هەیە؟ یەک، دوو دەمینێتەوە 25 پێنج. ئەوجە 15کەش دیسان دابەشی پێنجی دەکەم دەکاتە سێ. هەمان شتە، دیسان کۆڵکەکانی 152 سێ پێنج پێنج. ئەوجا ژمارە 81، 81 ژمارەکی تاکە، ناتوانم دابەشی کەم بەسەر دووی، بەڵام دەتوانم دابەشی کەم بەسەر نۆی، نۆ جاران نۆ دەکا 81. لە خشتەی لێکدان دەتوانم کۆڵکەکان بینم زۆر بە ئاسانی. ئەو جارەی نۆ ژمارەکی تاکە، بەڵام دەتوانم دابەشی کەم بەسەر سێی، نۆی یەکەم سێ جاران سێ و نۆی دووەمیش سێ جاران سێ. کۆڵکەکانی 81 چنە؟ سێ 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 سێ. کەواتە ئەو ژمارانە خوێندکاری ژیر وابزانم دەبا بچووبام تەماشایەکی پرسیاری 23. لێرە پرسیاری 23 50 دوو پێنج، لێرە چ بنووسین؟ لێرە لێرانە دەزانین چ بنووسین. پەنجایەکە دوو پێنج پێنج چ نووسرایە و چ مایە بنووسین؟ کەواتە لێرە دەنووسین پێنج. پرسیاری 24 45، پێنج هەیە، واتە لێرە سێ و لێرەش سێ. کوزانیم تەماشای 45ی بکەی، لێرە 45ەکەی دروستم کردیە یان نا؟ دروستم نەکردیە، بەڵام دەتوانم دروست کەم. لێرە 45 ئەوها دابەشی پێنجی دەکەم، چونکە پێنج هەیە لێرە، دابەشی پێنجی دەکەم دەکاتە نۆ. ئەو جە نۆیەکەی چ لێ دەکەم؟ ئەویش دەکەمە سێ بە سێ، سێ جاران سێ. کەواتە لێرە دەبی بنووسم سێ جاران سێ کە نەنووسرا بوو. کەواتە ئەمن ئەگەر بە هێڵکاری درەختی شیکاری ژمارەکانم بکەم، یەکسەر دەزانم لێرە چ هەبی لێرە چ هەبی. 81 هەمویان سێ بوون، لێرە سێ هەیە. 150 پێنج جاران سێ 15. تەمەشای 150 کەم بزانم چم دروست کردبوو لۆ 150. 150 دوو پێنج پێنج سێ، دوو پێنج پێنج سێ، کەواتە دوو پێنج پێنج سێ. ئەوە تەواو بوو. ئێستا پرسیاری 27، شرۆڤە بکە بۆچی ناتوانین ژمارەیەک دابنێین بە ژمارەیەکی خۆبەش یان دابەش. ژمارەی دابەش دەبی دابەش بکرێ بەسەر شتێکی دیکە بێجگە لە یەک و ژمارەکە خۆی، کەواتە یەک دابەش نییە. خۆبەش دوو کۆڵکەی هەیە، یەکیش دوو کۆڵکەی نییە، کەواتە خۆبەشیش نییە. تەواو، نە دابەشە نە خۆبەشە. پرسیاری 28، لە بچووکەوە بۆ گەورە پێنج ژمارەی خۆبەش گەورەتر لە چار بنووسە. ئەوە زۆر ئاسانە. گەورەتر لە چار ئەمن لێرە نووسیتم گەورەتر لە چار، واتە پێنج حەفت 11 13 چەند دەنووسی بنووسە، ئەوانە هەموویان خۆبەش. پرسیارەکەی دیکە. لە بچووکەوە بۆ گەورە شەش ژمارەی دابەش گەورەتر لە پێنج بنووسە ئەوە هەر زۆر ئاسانە لە خشتەی یەکدان چەند ژمارەت دەوێ دەتوانی هەموویان بنووسی ئەوانە هەموویان خۆ دابەش بێجگە لە بە ملیۆنان ژمارەی دیکەش بەڵام کامەت دەوێ لەوانە بنووسە گەورەتر لە پێنج لە شەش هەموو ئەو ژمارانە بێگومان بێجگە لە یەک و دوو سێی لەگەڵ پێنج و حەفت و ئەوانن ئەو ژمارانەی دەکەونە ئێرانە نەک ئەو ژمارانەی دەکەونە سەر یەکەم نەک ئەو ژمارانەی یەکەم ڕیز و ئەو یەکەم ئەستوونەشنا ئەوانی دی هەموویان ژمارەی دابەشن. ئێستا ئێستا محەمەد سندوقێک کتێبی هەیە، ویستی بە بەستراوی لەسەر مێزەک لە کتێبخانەی دانێ، پێویستە هەر بەستراوێک هەمان ژمارە لە کتێبی تیابێ. چەند ڕێگا هەیە بۆ بەستنی کتێبەکانی ناو سندوقەکە لەسەر ئەو ڕێگایانە بنووسە. ئەگەر بێمە لای پرسیاری سی، لە ناو ئەو سندوقەی هەشت کتێب هەیە، بزانم کوو دایان نێم لەسەر مێزەک بە چەند شێوە. هەشت کتێب لە ناو سندوقەکەی هەیە. ئەمن کوو دایان نێم؟ ئەگەر گریمان ئەوە مێزەکە لێرە، ئێرانە مێز بی، هەشت کتێبیشم هەیە، دەتوانم یەک کتێبی ئەوها دانێم، یەک کتێبیش ئەوها دانێم، یەک کتێبیش ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چوار کتێب ئاوها دانێم ئەوجا ئەوها بیان بەسمەوە دوو دوو دایان نێم ئەو تەواو ئەوە ڕێگایەک کتێبەکان بە چار لە چار جێیدا دەنێم دوو دوو لە تەنیشتێک ئەوە یەک لە ڕێیەکان یان دەینم کتێبەکان ئەوها دادەنێم کوبرەی ئەوها ئەویش ئەو جارەی بزانم کو دایان دەنێم ببورن ئەوە ڕێگایەکمان دانا کتێبەکانم دوو دوو دانا ئەو جارەی ئەگەر کتێبەکان چار چار ئەوها لەسەر یەک دانێم چوار کتێب ئەوها چار لێرە چاریش لێرە ئەوەش ڕێی دووەم دەتوانی کتێبەکانی ئەوها دانێ ئەوە ڕێی یەکەم و ڕێی دووەم هەمان ژمارەی کتێب هەیە ئەگەر نا دەتوانم هەمیشە کتێبەکان یەک یەک دانێم نازانم بەڵام ئەوە باوەڕ ناکەم ئەوە ڕێیەکی باش بی پەرت و بڵاو ئەوە نابیتن یەک یەک دانێم هەمیشە هەیە بەڵام ئەوها باش نییە کەواتە دوو ڕێ هەبوو بۆ دانانی کتێبەکان دوو دوو لەسەر یەک بە چار جێ یانیش چار چار بە دوو جێ. ئەوە تەواو بووین دەچینە لای پرسیارەکەی دیکە ئەگەر 11 کتێب بی کو دەتوانم دایاننێم 11 کتێب ئەگەر 11 بوو هیچ ناتوانم بە هیچ ڕێیەکی دانێم تەنیا بە یەک ڕێ ئەویش کتێبەکان هەمووی بکەونە ئەوها بە یەک لەسەر یەک ڕیزیان کەم بە هەر 11 کتێب هەر ئەو ڕێیە هەیە ئەوها دایانێ نەکو هیچ ڕێی دی نییە یەک ڕێ هەیە یان یەک یەک بڵاویان کەمەوە کەواتە دەتوانم بڵێم یەک ڕێ هەیە ئەگەر 11 کتێب بوو ئەو جارەی ئەدی ئەگەر 27 کتێب بوو کو دایان دەنێم ئەگەر 27 بوو ئەگەر 27 کتێب بوو دەتوانم ئەوها داینێم ئەوە کتێبەک ئەوە دوو کتێب ئەوها ئەوە کتێبەک ئەوە دوو ئەوەش دیسان یەک ئەوە دوو ئەوە لێرە کردمە سێ لێرەش ببیتە سێ ئەوجە لێرەش دیسان سێ ئەو جارەی دیسان سێ کتێب ئەو جارەش دیسان سێ کتێب. لێرەش هەر جێشم ناویتەوە بەڵام با ئەوهایان دانێم. دیسان سێ لێرە، سێ کتێبیش لێرە. ئەوجە سێ کتێبی دیکەش لێرە. هێشتاش دەبی سێ کتێبی دیکەش جێی هەبی. بزان 27ە، یەک دوو سێ چار پێنج شەش حەفت هەشت نۆ، دەبی 27 بی. یەک کتێب، یەک کتێبم دیارە دانەنایە، با ئەویش دانێم. ئەوە بووە بە چەند دەتوانم سێ سێ دانێم بە نۆ، بە لە نۆ جێگا. ئەوە ڕێیەک لە ڕێیەکان. یان دەتوانم نۆی دانێم ئەوها، ئەوە چار پێنج شەش حەفت هەشت نۆ، دیسان چار پێنج شەش حەفت هەشت نۆ، ئەو جارەش یەک دوو سێ چوار پێنج شەش حەفت هەشت هەشت نۆ. ئەو هەشت دەتوانم دانێم بە سێ جێ، ئەوە دوو ڕێ هەیە، یان سێ سێ دایاننێم نۆ جێ، یان نۆ لەسەر یەک بی بە سێ جێ، ئەو دوو ڕێش هەیە. ئەوە ئەگەر 27 بوون دوو ڕێگا هەبوو. ئەدی ئەگەر بزان بگەڕێمەوە، ئەدی ئەگەر 16 هەبوو کودایان نێم؟ بزانم ئەگەر 16 بوو دەتوانم ئەوها چاری دانێم لێرە، چار کتێب ئەوها لەسەر یەک، دیسان لێرە چوار لەسەر یەک ئەوها بیان بەستمەوە بە یەک، ئەوجە دیسان چار لە لایە چیتکە، ئەوجە دیسان چوار لە لایە چیتکە، ئەوە سێ یەکە کەمە ببورن. ئەوە بەس لە چار جێی دامنا، ڕەنگە ببورن ڕوا بزانم لێرە پێنج بوو، ئەوە پێنج، ئەوە بێتە ئێرە، هەمویان ببنە چار. بە چار جێی دادەنێم، چوار چوار، یان هەشتی لێرە دادەنێم، ئەوها هەشت، لێرەش هەشت. ئەوەش هەشت لەسەر یەک. هیوادارم دیار بی، هەندێک جار دیار ناوی، بەڵام هەشتە. کەواتە بە ئەوەش بە دوو ڕێ دەتوانم داوام، چار چار دانێم یانیش هەشت هەشت دانێم لەسەر یەک کتێبەکان. وەکو ئەگەر ڕێی دیش هەبی دوو دووش ڕەنگە بتوانم دانێم، بێگومان دەتوانم دوو دووش دانێم، بەڵام کاتمان نییە. کەواتە سێ ڕێ هەیە ئەگەر چار کتێب، ئەگەر 16 بوو، ئەگەر 16 بوو سێ ڕێ هەیە لۆ دانانی. ئەوە تەواو کو کتێبەکان دادەنێین. وابزانم تەواو بووین لەو لاپەڕەیە 129، کەواتە تەواویش بووم لەو وانەیە. هەتا وانەی داهاتوو هەر خۆش بی.